یاڵا مسافر یاڵا ماشێن دەچنە سەر دەشتێ، یاڵا مسافر یاڵا ماشێن دەچنە سەر دەشتێ، کیژۆڵەی ناسک ناسک دەستە سەیران و گەشتێ، هەرچەندی کردم و کردم بۆ دەستم نەیگەیشتێ، ڕیش و شەلە شۆڕ بۆوە گەی یەکەم بەرەی پشتێ، گەی یەکەم بەرەی پشتێ. یەڵا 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 مسافر یەڵا یەڵا مسافر یەڵا ماشێن دەچێ بۆ شانی بە قوربانی ئاماد جێرجێلەی لە سەردانی ئەوەش ڕزگار سایلۆیە بەخوای گەورە و ئاسمانی کەیفت بە هەرچێ نایێ بەس پەنجەی لە سەردانێ وەعد مام سەعدی عەلی خڵاسی دەکا بەیانێ. لەبەر سەر سینگت دەمرم دەڵێی بەهچە و پاوانە، لەبەر ئەو گەرمەی دەمرم پڕ لە موعری و مەرجانە، زولفت دەڵێی قەترانە کەسگەت لەسەر ملانە، ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لە لا زیندانە، لەسەری چ خۆڕایی بۆ ئەم لێ دەکەی گیانە، بۆ چاوی تیر هاوێژن بۆ دەمکەیتە نیشانە، نەکەی بڕۆی جێم بێڵی ماڵم بێ تۆ وێرانە، جوانی وەک تۆم نەدیتە لەناو وەرچی ئینسانە، ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە، لە تاو بەژنێ باریکت حاڵی من پەرێشانە، کەینێ قەولم پێ دەدەی دڵم تێنووی جێژوانە، هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ مێوانە، ڕزگار سایلۆی دەدوێنم لەگەڵ من شان بە شانە، کاک ئەحمەدی بێچارە دەڵێ ئاغا سوڵتانە، پایەدار بێ کاک شەهروز بۆ شەهروز پشتیوانە، سوسەید ڕەشێ لێرەیە بە گوی دەڵێم چاومانە، ئەو ستایلە شاد بێ سەروەرم کاک ڕەزوانە، مەولا مارکەی دەدوێنم بۆی دەڵێم بە پیاوانە، بەندی دیار سایلۆیە ئەو بەندەم ئەو هادانە، لە کێ نەزم سەرۆک شاعیری کوردستانە، داد من ئەهلی ئازادی زۆر بەخێر بێ کاک شوانە، بۆ کاک شوانەی ئازادی دەڵێ ئاغا سوڵتانە، کاک ئیبراهیم ئازادی سەروەرم کاک کەیوانە، لەگەڵ کاک کەیوان دەیڵێم ئەو شۆ بە برایانە، کاک کەیوانم خۆشدەوێ بەو سوێندە و بەو قورئانە، مەردە شوانەی ئازادی ئەو بەندەم ئەو هادانە، ئەمن شوانم خۆشدەوێ دەڵێی مەمی ئالانە، بۆ سەعدی عەلی بڕنۆی فەرماندەی کوردستانە، ئیشاڵڵا چادەبتەوە و دێتەوە لەو زووانە، شادی عەمە پەپۆیە ئەو شۆ لێرە مێوانە، هەڵمە جوانم تەسویر کە شازی کامیرەوانە، شازی کامیرەوانە. ئاگام لێیە لە دووری هەندەک دەنێرن پەیام، عەیب ڕۆژێک لە ڕۆژان من بە تۆم گوتووە برام، برایەتی کوا ئاوایە نە تەلەفۆن نە وڵام، بەلادا تێدەپەڕم جواب نادەی جوابی سەلام، برادەری بێوەفا شایەنی پەتی ئیعدام، عەیفە بۆ ئەو کەسانەی مەسلەحەت چی بوون لەلام، شەربێ واتان لێ بکەم وەک حوکمەکانی سەدام، هەمووتان سەر بتاشم بتانکەم بە کەمە ئەندام، لەگەڵ مامە یاخیمە هەم هاوڕێیە و هەم برام، تۆ بخوێنە ئاوازێک ئەمنیش لە خزمەتام. هەرچی سەروەتی هەمە هەمووی بێ بە سەدەقەی بابی ئەو کچەم ناداتێ نەعلەت لەو دڵە ڕەقەی خودای گەورە و میهرەبان هەڵناگری ئەو ناهەقەی دەترسێم لەگەڵ بابی توش بێم بە شەڕە تەقەی بێ تو ئەو کچە بۆم نەبی شێت دەبم لەو مەرەقەی هەرچەند جاری دەیبینم دەکەومە بنارەقەی تازە دەست هەڵگیرینیم لەو سەعات و لەو دەقەی لە هیچ کوێ ئارام ناگرێ ئای لەو دڵە قەلەقەی دەزانم لەسەر ئەو کچەی توش دێم بە سەد تەفرەقەی بۆ تیا چوویتە داخوازی. کوڕی عەوڵا شەقشەقەی حەیفە لۆ بەژنێ باریک وا دەیدەن بەو لەقلەقەی بۆ کاک کەیوان مەعروومی وا دەیڵێن لەو تەبەقەی شادی سەید ڕەشێیە دۆستی منە لەو دەقەی پایەدار بێ کاک ئەحمەد من لانادەم لەو هەقەی من لانادەم لەو هەقەی. هونەرمەندێک هاوڕێمە لێرە سڵاوی لێ دەکەم ئەویش عەلی زیرەکە قوربانت بم برایەکەم چی بکەم ڕزگار تووڕەیە داوای لێبوردن دەکەم بەڵام بۆ ئەو کارەی من داوا لە سەید دەکەم سەید بە قوربانت بم قوربانت بم برایەکەم ئەو سوڵعەم لە بۆ بکە وەڵڵا ناتوانم بیکەم. عەنتیکەیە و مەنتیکە ئای لەو قەدە باریکە هەر کەس لە قسەی ڕابسێ هەزار خۆزگەم بەویکە بڵێن لە شەقەی بەڕۆی وێنەی کۆترە باریکە ئازادیت لەسەر ژێڕم لەگەڵ سێ گەڕەچیکە هیچ کچێکم نەدیتە وەک تۆ جوان و عەنتیکە لەسەر دەستی دانایە ئەو سەعاتە شەریکە لەبەر سەر کوڕمەی نەمرم دەڵێی عەلە تریکە لەبەر ئەو مەمکەی نەمرم دەڵێی تازە فەریکە هەر پایەدار بێ کەیوان ژێر لە ئامانج یاخیکە من کەیوانم خۆش دەوێ دەڵێی کوڕە مەلیکە شێ دۆستاتی نەکردی ئەتۆش بێ منەتیکە ئەگەر چوویەوە ماڵێ بە فەوری بلۆچیکە بە فەوری بلۆچیکە. من لێرانە سوێ دەخۆم بۆ خودای تەنیایە. ئەوە مامە ئامانجە و جا بە یاخی ناسرایە وەڵا بلۆکی ناکەم زۆر لە مێژە بلۆکرایە. شیلان مەشکەی دەژێنێ و شادان دەچێتە کانی شیرن چوویتە بەر بێرێ شانە سوویتە بەرنانی شەو بواستە لە خەوێ چای تێکەل لە چادانی ئەگەر بابداغایە دێمە لای بە سەپانی ئەفساری خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی چی بکەم قەولم ناداتێ ئەو شۆکە بچمە ژوانی هەتا بەری بەیانیان دەبژە سەری کوڵمانی دەچمە شاری هەولێرێ چیم هەبێ لە گیرفانی بۆی دێنم خەنە و وەسمەن لەگەڵ کل و کلدانی وارە و خەنە و کەو بازن لەگەڵ مۆری و مەرجانی بازران لە بەریکا ئەو کچە پێی بێ تەکانی بەدوو قۆڵیت بۆ دەڵێم لەگەڵ مامە کەیوانی کاک کەیوانم خۆش دەوێ زۆر چاکی لێ دەزانی بۆ ڕزگار سایلۆیە دانیشتم شان بە شانی کاک ئەحمەدی بێچارە مەردی و لە مەرێدەکانی خودا لەونی نەستێنێ بۆ شەهرۆز پشتیوانی سەید ڕەشێ لێیە خۆم دەکەم بە قوربانی دیار سایلۆی نەدوێنم هەر بە یادی کۆژانی ئەو خاڵە و ئەو خوارزایە دوور بن لە نیگەرانی ئەو مارکەیە لێرەیە دووبارە بۆ مەولانی بۆ نەزم سەرۆکی شاعیری کوردستانی ئازادیەکان بەخێربن بە شادی کاک کەشوانی ئەمن شوانم خۆش دەوێ مەردە هەڵدەگرێ شانی ئیبراهیم ئازادی خۆم دەکەم بە قوربانی شادی ئەمە پەپۆیە دەڵێ ئاغا سوڵتانی ئەمە پەپۆم خۆش دەوێ کێشان نەدا لە شانی کێشان نەدا لە شانی. ئەو کەیوانەی دەیبینن زۆر دەڵێم بەچکە شێرە چونکە بە دوژمنانم هەموو کات دەکەم گێرە بە ڕووخانی دوژمنان کەیوان هەمیشە فێرە سڵاو لە ئامانج یاخی هەم شێر هەم بەچکە شێرە یاخی قوتابی زۆرە ئەلەو شاری هەولێرە ئامان کێ دیارێک کەمە تۆ بۆمی هەڵبژێرە. ئای بەین و بەین ڵا جوانم شاجوانی ئەو وڵاتەی دوێنێ چاوم پێی کەوت لە نێزیک جادەی باتەی پێم گوت ئاوێزانت بم بۆ شێ دەڕۆی بەو کاتەی گۆتی کراسم مینا بوو بردمە کن لەو خەیاتەی پێم گوت لە سایەی تۆیا گەر دەژیم لەو حەیاتەی خوانەکە بۆ من نەبی من دەمرم بەو ئاواتەی تازە دەست هەڵگیرینیم لەو دەقە و لەو سەعاتەی. کاکەی بەزەیت نایێ ئەتۆش بەو دڵە ماتەی، کاکەی بەزەیت نایێ ئەتۆش بەو دڵە ماتەی، لەگەڵ کاک کەیوانی ژێر لەو ئینزیباتەی، بۆ کەیوان مەحرومی مەشهورە لەو وڵاتەی، کاک کەیوانم خۆش دەوێ ژێر لەو ئینزیباتەی، بۆ کەیوان مەحرومی دۆستی منە لەو سەعاتەی، ئەحمەدی سەید عەلی سڵاو لەو تەبیعاتەی، سڵاو لەو کارەساتەی. سێ بەشی گەنجی ئەمڕۆ موحتاجە بە دەرمانی، نازانێ هێواش هێواش چۆن دەفەوتێ ژیانی، شتێکی لە بیر نییە بگرە خواردنی نانی، نەماوە خۆشی جاران نەما قەدری میوانی، بە شەو نایەتەوە ماڵ ناگرێ ڕێزی باوانی، جاران ژیانمان زۆر خۆش بوو لەگەڵ خەوی سەربانی، بەڵام گەنجی ئێستاکە هەمووی وا لە کۆنکانی، گەنجمان هەیە بەجارێ فەوتا کەوتە زیندانی، نسحەتم بۆ گەنجەکان دوربن لە ڕێی شەیتانی، ڕێی خراپە کاتیە وەڕن بۆ ڕێی ڕەحمانی، لە کۆتاییدا دەڵێم بە وشەی گەرم و جوانی، سڵاو لە گەنجانی مەرد سڵاو لە کوردستانی، لە خزمەتی ئامانجم هەر بەندی لێ دەباری، کێ کەیفی بە ڕزگار نێ کورە من خۆم پێی دەکەم یاری. ژیان خۆشی نەدامێ بێجگە لە غەم و کەسەر، هەموو ڕۆژێ هەر گریان ڕۆژێ نەژیان بەختەوەر، نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕوو بکەمە چێنە دەر، لە ماڵی خۆم دانیشتوم بە بێ ئاگا و بێ خەبەر، لەسەر هیچ و خۆڕایی لێم دەبەن تانە و تەشەر، ئەو خەڵکە چیان دەوێ نایە منێکی قەلەندەر، بۆ وا لێم بوون بە ئاگر خزم و کەس و دەوروبەر، خەریکە ئاه و ناڵم بگاتە ڕۆژی مەحشەر، دەزانم ئەوها بڕوا حاڵم دەکەوتە خەتەر، یانە زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر، یان بە ناهەق دەکوژرێم وەکی حەزرەتی حەیدەر، وەکی محەممەد ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر، لە ئاسمانی ئازادی وەک بازی دەگرم لەنگەر، دەدەم لە شەقەی باڵم لە هەولێرێ دەچمە دەر، دیار بەن نەشەی لێدا دەیڵێم کورت و موختەسەر، بۆ فەرمان شێخانی ئەو شۆکە هەر دەستەسەر، شاد بێ فەرمان شێخانی دەیڵێم کورت و موختەسەر، بۆ ڕزگار سایلۆیە دەوەستم دەستە و نەزەر، لەگەڵ کاکە کەیوانیم باڵی گرتێ وەک کۆپتەر، هەر قازی لێ دەدا وەک سەیارەی چالێنجەر، بۆ شوانەی ئازادی دەیڵێم کورت و مەختەسەر، شادی حەمە فەپۆیە دانیشتیەم بەرامبەر، ئاگای لە ئەحمەدی وێ خالقی گەورە و ئەکبەر. هەتا کەی لێم دەڕەنجێی ئازیزم بە بێ هۆیی، لەدایک بووی سلێمانی دانیشتووی شاری کۆیی، ببیە وانەی بیرکاری من دەبمە کەم و کۆی. سڵاو لە ئامانج یاخی سڵاو لە جمور و خۆی، ئامانج مامەڵەیەک بکەین بەس مامەڵەی یەک خۆی، یەک دەفتەر بەندم بدێ دوو دانەت دەدەمەوە وەکو سلێمان ئەڕشۆی. ئای لەو ڕادەبرێ بە لەنجا هاوار لەو زێڕ و گەنجا، ئەندام ڕێک کەمەر باریک وەک وەنەوشەی بە پەنجا، هەر کەس سەر کوڵمەی ماسکە هەم زیارەتە هەم عەزا، بۆ ماچەکت هەرزانە سلەیمانی تاسلوجا، ئەگەر ئەوەندەش کەمە بۆکان لەگەڵ هەڵەبجە، بۆ کەیوان مەحرومی هەردوو چاوی ئامانجە، من کەیوانم خۆش دەوێ زۆر جوانە تازە گەنجە، گەر یەک بە دووش بکەین لەگەڵ تۆ هەر قازانجە. ئەی من لێرە لە سوێن دەخۆم بەو خودایەی تەنیایە، مام ئامان زۆر غەڵەتی لەو قسەیان بەو خوایە، عەتم نییە بڵێم غەڵەت غەڵەتت کرد لە دوایە، ئامانج وەکو ماممە سوێن دەخۆم بەو خودایە، دایم چاکەی ئامانجم هەردەم لەبەر چاودایە، ئامانج ئەو شتانە ناکا بۆ خۆشیە بەو خودایە، یەک بە دووشت لەگەڵ کەم قازانجمە بەو خودایە. کەیوان برازای منە مامی کەیوانیمە.